کاکا پیرژو وەکو خۆتان دەزانن هەل لە ساری 2003 کاتێک ڕژێمی سەددام ڕوخا گەڕایەوە کوردستان و دەستی بەکار بوو چالاکیەکانی خۆی کرد لە بوارەکانی زۆر و زۆر و بە تایبەتی هەردەم لە هەولی ئەوەدا بوو بۆ هاوکاریکردنی کەم درامەت و هاوکاریکردنی دەستگاکانی خێرخوازی و هەروەها لە ڕووی بنیادنانەوەی قوتابخانە و بنکەی تەندروستی و هاوکاری ئەو کەسانی کە بێکەم دەرامەت بوونە بەبەردەوام بۆ لە ئیشوکارەکانی و بەتایبەتی بۆ بنیادنانەوەی شاری هەولێر وەک خۆتان دەبینین لە ساڵی 2006 کە هات دەستی کرد بە دروستکردنی ئەو کۆمەڵگایە بۆ پێشکەوتنی شارەکەمان کەم تەرخەم نەبووە هەولی ئەوەیدا هەردەم هەولێر بە جوانی ببینیتن و هەردەم لە بەرنامەیدا بوو تاوەکو بتوانی کاری خێرخوازی زیاتر بکاتن لەگەڵ دەستگا خێرخوازیەکان بە تایبەتی لەگەڵ دەستگای بارزانی ئەمریکا لە هەولی ئەوەدا بوو لێ قەوماوەکان و بەهانەوە چوون و لە هەرمووی گرنگتر ئەوە بوو لە شەڕی داعشدا کە پشتگیریشی تەواوی پێشمەرگی کرد بۆ ماوەی چەند ساڵێک هەولیدا بە سێزەمە خواردن بۆ مەحوەری مەخمور دیبەگا ئامادە بکاتن و تاوەکو بتوانن پێشمەرگەکان بەرگری لە خاک و نیشتیمانی خۆیان بکەن کاتی کۆرۆنا دەتوانم برێ بەردەوام بۆ لە بۆ پارپشتیکردن لە وەزارەتی تەندروست بۆ پێداویستیەکانی دا و دەرمان بۆ ئەو کەسانی کە تووشی نەخۆشی کۆرۆنا بوون کەم تەرخەم نەبووە هەردەم هەوڵی داوە بەڵام بەداخەوە ئەمە جێمان لێبووە لە هەندێک لە دەستگا و ڕاگەیاندنەکان کەوە ڕاستیەکان چاوەشە دەکەن بەڕاستی چونکە ئەوەی ئێستا ئەمە دەبینین ڕاستە ئەمە کۆمەڵێک کۆمپانیای هەبوو وەکو زیرا و تجارە و کۆنسترەکشن و ئەوانە کە لە خۆ دەگرت بەڵام بە هیچ شێوەیەک ئێمە دەتوان وەکو بنەماڵەکە ڕەت دەکەینەوە کەوا لە بواری نەفت کاری کرد بێت بە هیچ شێوەیەک لە گواستنەوەی نەفت نە لە بواری دەرهێنانی نەفت نە بواری کڕینی فرۆشتنی نەفت بۆیە دڵنیام ئەوانەی کە ئەو پرۆپاگندانە بنەوە با تاکید کەنەوە لە سەر شتەکە ئێمە ئێستا جەرگمان سوتاوە ئێمە ئێستا تووشی کارەساتێکی دڵتەزێن بووین تووشی کارەساتێکی تیرۆریستی بووین کە هەموو دنیا دەزانی لەکوێیەوە هاتووە و چۆن بۆمباران کراوە ماریکاک پێشە و سوپاسی حکوومەتی هەرێم و قۆنسڵی ئیمارات دەکەین کەوە بەخۆ دەزانی لەو وەختەی هەموو ئەوراق و هەموو پاسپۆرت شتیان نەما بوو بە ئەوراقی تایبەت ڕەوانە ئیمارات کرا ئێستا باری تەندروستیان باشە و هەوڵ دەین ئینشاءاللا بە سەلامەتی بتوانن چاک بنەوە ئەنجا بگەڕێنەوە بئێرە.